Thermalization ام دولا برای خیلی معه. People can perceive different gradation of cold and heat from freezing cold to cool to indifferent to warm to hot to burning hot. بەکورتێکی ڕق بورۆتۆ سەرماتە جەوەکە خۆشە تۆزێ گەرماتە خەریکە ئەستی لە گەرمایە ئەین بەکورتەکەی دیگریکی زۆ زۆرمان هەیە ئەکێ تۆ ئەم هەستە و هەبێت ئەم هەستە ها گریقەبی هەستی گەرمیساری زۆر سپێکترمێکە باشە شەبەنجێکە. Thermal gradations are discriminated by at least 3 types of sensory receptor. یا کۆڵدە یا وەرمە یا پەینە هاوتمان پەین بە گەرمی و ساردی بە کیمیکەڵ و بە فیزیکەڵیش ئەکرێ بکەیتە ئیش. The cold warmth receptorەکان are located immediately لە ژێر سکینەکەیە کەکرێ وا ینی believe it to be free nerve ending لە دیسکت separate spotە لە شوێنی جیاوازە بەناو سکینەکە بڵاوبوونەتەوە باشە لە ژێر سکینەکەیە. Pain receptor are stimulated by only by extreme degree extreme degree یا لە هیت یا لە کۆڵد یا زۆر سەرما بێ یان زۆر گەرما بێت لە دوو حاڵتەکەیە ئازا دەست پێکات. And are responsible along with the cold and warm receptor for freezing cold لەگەڵ burning hot ئەم برەدرە cold pain پەینەکان لەم سەری سپێکترمەکە freezing لەگەڵ بۆ burning hot لەم سەر بۆ سەرەتا. ئەم هینە باس دەکەم ئەم گرافە اینجا ئاسمەرە سەر نووسیانە یەکسەر نووسینەوەیان تێگەی ئەگەر دیقەت بی من چیم بەلاوە گرنگە بۆی کە لە شتەکە تێبگەم. شین ڕیسەپتەری کۆڵدە سوور ڕیسەپتەری چییە؟ هۆتە. ئەم نقطە پەینە بۆ کۆڵد ئەم ئینە پەینە بۆ هیت. یەکەم جواز لە پەینەکە بێنە زەڕە بێنە بەسە پەینە زەڕە بێنە بەسە پەینە ئەگەر من لە سنسیشنی هین تێگەشتم سەرما ئەو کاتە زۆر بە ئاسانی لە وەرمەکەش تێگەم باش. ئەگەر دیقەت بی تۆ کۆڵد ڕیزەر هەیە لە چه حاڵەتەیە گەشتۆ بە پیک هۆتە هەیە وەگوتمی لە کیا گەشتۆ بە پیک تەوان کلاڵین گەشتۆ بە پیک تەواو ستیمولیت بووە باشە. ئەگەر دیقەت بی تۆ ئەگەر تێمپێچە لە چ نابێت تێمپێچە تقریبان لە بینی 5 بۆ دەیابێت تقریبان باڵینەوە 8 لە 8 تا ئیتر تۆ کۆڵد ڕیزەرەکانە ئەکەونە ئیش. ئەگەر دیقەتی بەرزێتەوە حتا وەکو تقریبان 25 دیگری کە پلەی گەرمی ژوورە تۆ کۆڵد ڕیزەرەکان و ئیشەکەن کۆڵ ڕیزەرەکان حتا وەکو سۆری لێرە ئەمینە بێنم ئەم ڕەنگەیان بێنم ئەگەر دیقەت بی ئەو بۆ تێک چووە شتەکە تێک چووە تێکنسەکەی تێک چووە باش. ئەگەر دیقەت بی حتا وەکو 25 تۆ کۆڵد ڕیزەری وشەکات کاتێکە دکتۆر وتی چەند بۆ تەنیشەکات ئەی بڵێ 8 بۆ 25 شەکات. بۆچی چکە دوایەوە کە بووە 26وانە بەرەو گەرمی ڕوا ئەمیش وردە دابازێتەوە تاوەکوگا بەچی تاوگا بە نزیکەی 45 باشە. تەمان لەگەڵی کە ئەم دابازێ کۆڵد وەرمەکەش سەرەکەوێت لە سی پلەی گەرمیە دەست پێکا بە بەرزبوونەوە حتا وەکو تقریبا حتا وەکو 45 ئەگەر دیقەت بین وەرم ڕیزەرەکان بۆ گەرمی لە سی حتا وەکو 45 شەکەن لە کاتێکە ئەو هەشتا وەکو 25 شێکرد ئێتر لەو بینا 25 بۆ سی تێکەڵێکی هەردوو کۆڵد و وەرمەکەیە باش. ئەگەر دیقەت بی لە 5 بولاوە ئێتر گەرمێکەش ڕێزەرەکان دائەبەزنەوە ئەو دقەیکە دائەبەزنەوە بۆچی دابەزنەوە لە کاتێک گەرمی هەر زیاتریش ڕۆشتووە ئێتر دووردا بەرەو 50 ئەڕات ئەگەر دیقەت بی لە 45ەوە ئازار بەرزە بێت و دەست پێکات کاتە یەک شت هەیە بێ کە تێبگەیت ئەو دقەیکە کۆڵد زۆر بەرەو ساردی ئەڕوا کەمە بێتەوە پەین بەرزە بێتەوە پەین دەست پێکات کاتەها گەر دیقەت بی پرۆپۆرشناڵەکە بۆ شێوازەیە حتا وەکو بەرەو زۆر ساردی بچین کۆڵد ڕیزەرەکان توانای وەرگرتنیان نامێنێت ئەگەر بەرەو دواوە بڕێنەوە و ئازاریش بەرەو سەر ئەڕات. بەڵام هەر ئەوەی کە بەرەو ئەم لاچوین ورۆ بەرزێتەوە حتا وەکو 25 و ئازاریش دابەزیێتەوە کاتە بە کورتەکەی و بە کوردیەکەی بۆی کە زۆر بە ئاسانی و زۆر بە سادەی لی تێبگەی حتا وەکو ئێمە بەرەو ساردی بڕۆین تۆزێک کۆڵد ڕیزەرەکان ئیشەکەن بەڵام بردۆدا سنسیتیڤیتیان نامێنێ لە برێکەکە زۆر بەرەو ساردی ڕۆشتی لە جیاتی هەست بەسەرام بکەیت هەست بە ئازارەکەی تر ئازار دەست پێکات و بە پێچەوانەوە کاتێک کە تۆ بەرەو گەرمی ڕۆی ساردی نامێنێ ڕێزەکانی گەرمی کەونەیش ئەگەونەیش حتا وەکو 45 لە 45 دائەبەزنەوە بۆ چکە پەینەکان نەکەونەیش کاتێکە پەین هەیە ڕێسەپتەری کاتێک ڕێزەری پەین هەیە
ڕێتەتەری گەرمی و ساردی بوونی نییە. هێوەدارم ئەو گرافە ڕوون بێ گرافە. کاتە how can a person determine the different gradation of thermal sensation چۆن کەس بە دیگری ینی پلەکانی گەرماکات وەرە دە پلەکان کەشە بەرەو سۆریا کە دابەزێت by the relative degree of stimulation تا چەندێک relative degree stimulationەکە of different types of ending و overlap بینێنە ینی تۆ چەند نێربێنی ئەخێتیش لە وەتێکەڵێکیش لە یەکتری چۆنەکەونەیش. Note especially that these fibers respond differently at different levels of temperature. جیاواز دەکەونەیش و جیاواز ئەین جەودەنان هەیە بە پێی دەرەجەی جیاواز هی حالەت. For example, in the very cold region, only cold pain fibers are stimulated. If the skin becomes even colder so that it nearly freezes or actually does freeze, these fibers cannot be stimulated. کاتە بە کورتەکەی pain fiberەکە نەکەونەیش. وەگەر بگاتە حاڵەتێک کە ئیتر ئەوەنە سارد بێ تاو بیبەسێ ڕێسەبتەری پێینیش ئیتر وەری ناگرێت. ڕێسەبتەری پێینیش ئەوەسێت کاکە زۆر سارد بێت. ئیتر as the temperature rise بۆ 15 ئیتر cold پێینەکان هاتوون بچۆمڵی نامێنێت عفو ینی تاوەکو 15 گەری قەبی هەتاوەکو 15 لە 15 ئیتر پێینی coldness نەماوە. ئەگەر پێینی cold نەما یەکسەر the cold receptor begin to be stimulated. ینی ئەو دقەی کە پێینەکە نەماوە یەکسەر ڕێسەپتەرەکەوێتەیش کاتە نۆی سپتەر لەیش کەوت thermoreceptorەکان ئەکەونەوەیش. Reaching peak stimulation at about 24 Celsius and fading out slightly above chill. يعني تقريبا لتشلا يتر أمان نامين هاجر يقبي لتشلا كولدا كان يتر طاو نماوة. أي كلتشلا نماوة above the sea ورم ذي تبدأ كان to begin to be stimulated. But these also fade لبيني تقريبا تشلونيا هاجر يقبي حتى وكو تشلونو هاتونو ده تشلونو نماون. أي لتشلا بنجو كده سبيكرو بينا كده سبيكرو. عشان هذا finally at around 20 Celsius the pain fibers begin to be stimulated by heat. كاد أعمل نوسين لريا شيت بشرحها أو شرحها دي كمان شنك لرا بنباس كردي. عشان بينك حتى 15 هات كوتاي هات كودك لهشت سبيكر دو حتى وكو بسبين جراتو دوك هذا تشلا كوتاي بياتو لسيو سبيكر دو لشنو كوتاي بياتو لشمن سبيكر دو حتى ويا أبوات. Enjoy why extreme degree of both cold or heat can be painful and why both these sensations, when intense enough, may give almost the same quality of sensation. شتێکی تۆزێ پارادۆکسە ویش بێ کە جەرە هەیە لە پلەی گەرمی زۆر بەرزە چی ڕۆیە cold پێینەکانی ژەکەونەیش کە شتێکی سێرۆسەمەرەیە. ئەڵێ تقریباً لە 45 the heat pain fibers begin to be stimulated by heat and paradoxically some of the cold fibers begin to be stimulated again دوباره stimulated بنەوە possibly because of the damage to the cold endings caused by the excessive heat. يعني ئەو گەرما زۆرە damage cold pain receptorەکانەکات. That is why extreme degree of both cold or heat can be painful and why both these sensation ئەگەرات زۆر intense بێ تقریبا almost the same quality of sensation هات. يعني freezing cold to being hot sensation feel almost like تۆ لە گەرمایە ئازارپێژیە لە سەرمای ئازارپێژی ئازارەکە هەردووشی هەمان هەستە. کۆتا پەرەگراف و کۆتایی بابەتەکەمان هاتووە مێکانیزمی ستیمولیشنی تێرمال ڕێزەرەکان چییە؟ مەسن تو کاتێک کە دەسەی لە تاچ ڕێزەرێک دەسێ لێیاوە فیزیکەلی بۆیە کەوتە ئیش ئەنی بە مێکانیکەلی گەیت ئایان چۆن کەوتە ئیش. ئەڵێ تێرمالیستەکان شەرت نییە هەستێکی فیزیایی بێت بۆنە تۆ شتێک ڕیپریزەنتی گەرمی یا ساردی بکات خۆی بکێشێ بە ڕێزەرەکەیە خۆکێشان نییە بە ڕێزەرەکەیە بەڵکو ئەوەیە کە مێتابۆلیکلی ئەم خانە بە گەرمی چۆن کیمیکال ریاکشنەکانی گۆڕێت. خۆتان زان کە هەتاوەکو گەرمی زیاوکە کیمیکال ریاکشنیش زیاوەکە بۆ لەبەری کە مۆلکولەکان واقعی بە کیمیستریەوە کیمیستری جوڵە کینێتیک ئێنەرژی هەتاوەکو تۆ پلەی گەرمی بەسکەیتەوە جوڵە وزە کینێتیک ئێنەرژی مۆلکولەکان زیاوەکە کاتێک کیمیکال ریاکشنەکانیش زیاوکات کاتێک تۆ کیمیکال ریاکشن لەو خانەیە گۆڕا بە پلەی گەرمی ئەوەیە کە ڕێهێزەکانەکە ئەکەوێتە ئیش کاتە it is believed that cold warm receptors are stimulated by change in their metabolic rate and that these changes result from the fact that temperature alters the rate of intracellular chemical reaction. کاتە پلەی گەرمی یەکێکە لە دیتەرمینەنتەکانی chemical reaction باشە speedy chemical reaction more than twofold for each 10 Celsius change کاتە بۆ هەر 10 Celsius دیگریەک
دوو ئەوەنە خێرایی کیمیکە ڕێکشن نەگۆڕێت کەواتە in other words thermal detection probably results not from direct physical effects of heat or cold ئەو شۆڵی کاریگەریکی فیزیاییە نییە خۆی پێشە بە ڕێزدرەکەی و ڕێزدرەکەوێتە ئیش بەڵکو chemical stimulation نەک physical باشە chemical stimulation endings as modified by temperature chemical reaction گۆڕیوە پەردەی خانەتی جیاوە شتەکانی خانەکەی گۆڕیوە بۆ شازێک خانەکەی گۆڕیوە خانەکە ئیتر ریسپۆند بۆ شتێکات مەسەڵەن کۆڵد ڕێزدرەکان کە پلەی گەرمیدا بەڵزیوە اینجا بە شێوازێک کیمیانە گۆڕێ ئەکەونە ئیش ئەگەر زۆر بەرز بێتەوە اینجا وەرم ڕێزدرەکان بە شازێکی پلەی گەرمی کە بەرز بۆتەوە ئەکەوێتە ئیش ئەم وتی لە دوولاپەڕەکە